ناوم بەدرەدین نوری شەوقی. لە منداریەوە ئەوە ئیشمان بووە دەکا لە باب بووە لۆمان بەجیمایە. لە گەوی کە هاتینە سناعی و دەستمان بە ئیشێ کردیە، ئەمن بە خۆم چەند سارەک ئیشی شاگرد بوومە لە 2006 ەوە ئەمن دوکانم هەیە. هەر سەیارەک بی یانی ئیشمان لێ کردیە، بەس کە لە سەیارە کلاسیکەکان ڕیاسی یانی هەموو ڕیاسی بوو ئیشمان لێ دەکرد. ئەوە بوو وەی لێ هات ئیشەکەمان پەرە پێدا. ئێستا ئەو سەیارانە دێ لە دوبەی دێ لە وڵاتانە دێن بوویتە کلاسی. کابرا ئەگەر بیوێتن ڕەنگی سەیارەکەی دەگۆڕی دەچی معامەلات و شتی دەکا معامەلاتەکەی دەکا و بیوێ ڕەنگی بگۆڕی ئەگەر ڕەنگی خۆی بکاتەوە نا اعتیادیە معامەلاتی ناوێتن. لۆ بازرگانی نا قانجازێکی وەهای نییە ئەوەی کە چای دەکا و هەموو عەزی خۆیتی دەزانی کە چای دەکا قانجازی لێ ناکا چونکە زۆر ڕادەوەستی یعنی هەشە یعنی ئەوە ئیشیتی سیارەکەی تەعمیل دەکاتەوە و قانجازی لێ دەکا بەس زۆری لە بۆ خۆی دەکڕی دەیکڕی نایفرۆشتەوە. بزان ئەوەیان کوە بزانین چیان جوانترە یان جنێوی بەکاردێنین نا ئەوە نابی ئەوەیان ئەوە جوانترە. خۆیانە مواسفاتیان کەمە ئەو سەیارانە مۆدی قەدیمن مواسفاتی وانە چ بووە تۆماتیک ئەوە لۆی مواسفات بووە ئەگەنا برێ سەیارە کلاسیکانە نا زۆر ئەوەی لەسە مواسفاتی ناکەن ئەوەندەیە گێڕ و مەکینەی خۆی بی ئەشیاکان ئی خۆی بی گێڕ و مەکینە زۆر مهیمە چونکە ئەوکەیکە تەعمیل دەکرێتەوە بۆیاغ دەکرێتەوە جوان دەبتەوە سەیارەکە بەس ئەو سەیارە مۆدی قەدیمانە مهیمەکەی گێڕ و مەکینەیە خایس نەبووبی ئەشیان بەدەست ناکەوی یعنی ئەگە کو ئەشیاکان گەر بەدەست کەوی کابرا عەینە دەچی کەللەت لەو جێیە هینایەتی لەوێ دەتوانی لە بۆی بینی ئەگەر لایتەکە دەشێتن یان لایتەکە عەیبی لێ پەیا دەبی دەتوانی هەردوو لای بگۆڕی یانی بیکاتەوە یەک بە تەنێ تاکەشی پێ پەیا نابی. سەیارە مۆدی قەدیم برێونەرێ ڕۆیشتنیان و چێوە نیە کە سەیارەکی مۆدی نوێ بئاژۆی بەس تام و ئەوەی خۆی هەیە کە سەیارەکەی داژۆی دەزانی مۆدی قەدیمە دەزانی ئەتوو کە پێش وەی ئەتوو بووی ئەو سەیارانە دروست کرایە تام و لەزەتەکەی ئەوەیە خەرکە کە تەمەشا دەکا شتەکی نامۆیە یانی ئەوە نیە برێ ئەو شەخسە لێ بزانی ئەوە بەس لێ دەزانی لۆیە تەمەشا دەکا گچکە و گەورە هەموو تەمەشا دەکەن دەزانن شتەکی تاکە شتەکی کەمە. وەکی ئەوە نیە تو بەوەی خۆت سەیارەکەی بەهاژۆی ببتی ئەو شار و ئەو شاری پێ بکەی نا ئەو قوەتەی نیە ئەو هێزەی نیە یانی چکە ماندینە هەندێک سەیارەی ئا دەتوانی هاتچۆی پێ بکەی بەس ئەو کەسەی کە دەیکڕی لۆ خۆی لە بۆ ڕاگرتنیە پیاسەکی پێ دەکا یانی سەعاتەک نیو سەعات سەعاتەک سەیارەکەی داژۆ دەینتەوە ڕادەگری. لە بۆی نیە سەفەر و شتی پێ بکا. سەیارە هێ زۆر کەونە لەوەی کە عیز مۆدیلەکەی کەونە بەس سەیارەکەش بەخۆی زۆر تەعبان بووە سەیارەکە ماندی بووە ئەوە سعری کەمترە بەس سەیارە هەیە حەتا ئێسە کە ڕاگیرایە لە سفڕی کوو بووە ئەوها ئەوە سعریان گرانە یانی سەیارە هەیە مەقسەد بە دەفتەرێکی دەکڕی دەگاتە ئێرە دەفتەرێک ڕادەوەسی یان 85 ڕادەوەسی ئەوە سعریتی سەیارەش هەیە هەر لە جێی خۆی لە پێنج و شەشی کەمتر نییە. خواستەی زۆری لەسەرە یانی چونکە شتێکی نایابە شتێکی تاکە قەدیم ئەو شتە هەبووە دروست نابتەوە یانی جلۆ جوانیەکەی لەوەیە کە ئەوەی بەکاردێنن لە بۆ ڤیدیۆیەکان لە بۆ ڕسمی لەگەر دەگرن زیاتر لە بۆ بۆنە ئاهەنگکان بەکاری دەینن یان هەیە لە بۆ مەقسەد پێش ڕۆسترانتێکە کافتریایەکە لە بۆ جوانی لەوێ دادەنێن. خولیای یانی سەیارەی مۆدی کەونم هەیە ئەو کلاسیکانە ئەوەش ئی خۆمانە یانی وەخت خۆی مامم 2004 ئەو سەیارەی هینا زەمانی مەلیک فەیسەڵیە بە خۆمان تەعمیلمان کردەوە. سەیارەکە مۆدیل 32ە زەواجەکەم بەوەی کردیە زۆر کەیفم پێ دێ سەیارەکە چونکە بەخۆم دەستکاریم کردیە بەخۆم تەعمیلم کردەوە شتێکی جوانە لە بۆ ئەوەی کە گەڕان و سوڕان لەگە برادەران ڕاستی شەوان پێ دەگەڕێم پێ دەچمە لای قەراتێ. .